عزیزان سلطان لبت من گرم زنتن پیروز به روش و تعطیه ملایکتن قبول به انشالله خوشحالم لعقی که دیگه لبرنامه یواری سلمان لگال تن دبم لبرنامه یم رومان ده لگال برز ماموسا لوند ماموسا اینی گفته گو که این دسر پیروزی من گرم زن و جیوازی من گرم زن لگال مانگ کنی دیگه ده برسیار دکین ماموسا با زنیاری کنی ولام من داده تو آیا روش و تعطیه من گرم زن تا چند گرینگ و تا چند گوره این ری پروگرامی امرو من بند ماموسا زور زور بخیر بی زور سپاس خوشحالم کم را لیری لگل من زور زور بخیر بی ماموسا که یکم پرسیار بلم جاوازی مانگی رمزان لگل مانگ کانی دی که سال دا چیه بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین و صلاة و سلام و على اشرف المرسلین و على آله و صحبه و من والا مانگی رمزان جاوازی چیه لما مانگ کانی تر مانگی رمزان او مانگه که خالصاً مخلصاً بخواه اگر بین سر بابتکانی مانگو و روشکان خواهی گوره جل جلاله بو هر مانگه که حکمتی که دانه و بو هر کاتو ساته که خواهی پروردگار جل جلاله آراسته ایمه کردو بوی ایمه بجین به سرکوتویی بجین به خوشی بجین به دلخوشی جیان بکین به آرامی خو من حاضر کین بو جیانی که نویتر که برزخ و روش قیامتا رجب مانگی خواهی پروردگار جل جلالو رجب و شعبان مانگی رسول الله صلی الله علیه وسلم و رمضان مانگی ایمانداران و خواناسانه مانگی ایمانداران و خواناسانه او مانگی که یانزه مانگ دلکان پر لحسرتن چاوکان بی فرمیسکن زبانکان بی قرآنن گوشککان یانزه مانگ بیو بیستی غیبت و بختانن پلام کات مانگی رمضان ده اوتوماتیکی هم شتانه صفر بیته و دل جنگدارکان نور چیت ناویه و زبانه بی قرآنه کان گفتگو که لگل خواهی پروردگاره اگر تماشای بکی او کسی که پیش مانگی رمضان سرپیچی کردوه لمانگی رمضان نایوی سرپیچی بکا بیلشککان لچک داره بن بیلشککان لچک داره بن منالا چاو گشکان حزکن بر روجو بن پیاو بسالات شوکان حزکن لمزگود نینو دایکەکان بە حەسرەتەوە حەزەکەن چێشت لێنن بۆی ئەجر و سەوابیان دەست پێوێت چونکە لە مانگی ڕەمەزانە هەموو هەنگاوێک ئەجر و سەوابە مانگی ڕەمەزان ئەو مانگەیە کە ئینسان ئافرەتان شەر مەکەن بێ لەچک بن پیاوان شەر مەکەن بێ ڕۆژوو بن پیاوان شەر مەکەن بێ مزگەوت بن بێ ماڵی خوا بن ئەو مانگەیە کە هەموومان دەست لە دەست خۆت لە خوا پێکەوە جوانتری بکەین باشتری بکەین خاستری بکەین بکردەوەی باشە بۆ خۆمان بکردەوەی چاکە بۆ خۆمان ششی بەیانی هەموو ڕۆژێک ششی بەیانی یەخەوم لەو ڕۆژی ڕەمەزانە بەڵام زۆر ئیسراحەتم زۆر بەڵام ئەی لە غەیری ڕەمەزان ناتوانی ئەمە مانگی ڕەمەزانە فێری ئیرادەمانەکە فێرمانەکە ئەم ژیانە پڕ لە مەینەتە پڕ لە ناڕەحەتیە پڕ لە موشەقەتە و هەوڵی بەوە ئەجر و پاداشتەکەی ئەو کەسانەی کە لە مانگی ڕەمەزاندا بەو شێوەیە کە خۆی گەورە فەرزی کردو و سونەتی کردووە لە سەریان جێبەجێی دەکەن ئەجر و پاداشتەکەی چۆن وەردەگرێت شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان شهر رمضان ئەو مانگەیە کە مانگی قورئانە بەڵێ و خۆی پەروەردگار ئەفەرمێ هەموو کردەوەیەکی بەنی ئادەم و ئینسانەکان بۆ خۆیەتی لەسەر جادە بەردێک لابم من بۆ خۆم لابردووە سلاو لە خاتوزریانەکەم من بۆ خۆم سلاوم لێ کردووە لەگەڵ مناڵەکەم باشە بم بۆ خۆم باش بووم لەگەڵ خێزانەکەم باش بووم بۆ خۆمم لەگەڵ دایکم و باوکما بۆ خۆمم پارەیەک ئەبەخشم کارێکەکەم ئەمانە هەمووی بۆ خۆمە هەمووی بۆ خۆمە لە ڕۆژی قیامەتا ئەجر و سەوابەکەشیم بۆ دیاریکراوە لە دنیایە پێم وتراوە تۆ ئەگەر ئەمە بکەی ئەوەنە ئەجر دەیە ئەوەنە سەواب دەیە ئەگەر قورئان بخوێنی ئەمە ئەجرەکەی دی ئەگەر نەیخوێنی ئەمە ئەجرەکەی دی بەڵام ڕۆژوو تەحدید نەکراوە خوا فرمی جل جلاله همو کردوی که بنی آدم لدنیا بو خویانه الا من ابا الا یکش تگ نبی قالو صیام روجو روجو بو خواه خواهی پروردگار تحدیدی نکردوه که او کسی با روجو بی پاداشتکی چیه خواه فرمی پاداشتی نبراوه للای منه بلاب لحدیث کانا فرمی اگر کسی لبر خاطری خواه یک روز بر روزو بی بو هر یک روزی که 7000 سال دوره که تو لاغری دوزخ بو هر روزی که 7000 سال دوره که تو لاغری دوزخ روزو لحنک من غلط تگیش توین لحنکش من زور بجوانی تگیش توین روزو بریدی نیه لخوگرتنوا
لە خواردن و خواردنەوە خۆگرتنەوە لە خواردن و خواردنەوە. جارانی تر سێ ژەم نان تە خوارد، بەڵام سا دوو ژەم نانەخۆی، تەنیا یەک ژەمت ترک کردووە، یەک ژەم ترک بووە. بەیانە تو هەر نانەخۆی بەڵام بە زووی نیۆڕۆی نان ناخۆی، ئێوارە شەنەکاتی خۆی خۆی، تەنیا تۆ نیۆڕۆ ناخۆی. خی پەروەردگار ڕۆژوی دانە ناوە بۆ ئەو کەسێک کە خۆی بگرێتەوە بە تەنیا لە خواردن و خواردنەوە، ئەبێ ڕۆژوو دەمت بە ڕۆژوو بێ، قاچە بە ڕۆژوو بێ، دەسێ بە ڕۆژوو بێ، چاوە بە ڕۆژوو بێ، تەواوی ئەندامەکانی جەستەی تۆ ئەبێ بە ڕۆژوو بێ، ئەنجا پێوتی ڕۆژوو. ئەگەر وانە بوو تەنیا بە زمان دۆیەتەکە بۆ ماوەتەوە. ئەو کەسانی کە ئیتر دوای با بڵین لە دوای نانی ئێوارەوە ئیتر بەخەبەرن هەتاوەکو و دوای پاشێوکردن و ئیتر تا تااقەتیان ئەچێلەوەی کە بەخەبەر بن، بەڵام ئیتر ڕۆژەکە بە تەواوەتی خەوتون و هیچ عیبادەتێکی خۆی گەورە ناکەن. ئەمە ڕۆژ و گرتنێکی تەواوەتیە؟ ئەو کەسەی بە ڕۆژوو ڕۆژوو بە خەو بەسەر بەرێ ئەبێ بە خەوی چاوەڕی پاداشتەکەی بکاتەوە، بە خەویش چاوەڕی پاداشتەکەی بکاتەوە. ئەشێت تۆ چەند سعاتێک بخەوی لە ڕۆژێکە، ڕۆژوو و خەوتن بۆ ئینسانی ڕۆژەوان عیبادەتە، بەڵام ئەو عیبادەتە نا من شەشی بەیانی ئەخەوم شەشی ئێوارە هەڵەسم، منجمە بەسەکەم ئەوە بوو کە شەو ڕۆژ جیاواز دەبێت. کرێکارێک بە ڕۆژووە، تۆش بە ڕۆژووی، تۆ خەوی تا شەشی ئێوارە، بەڵام تا شەشی ئێوارە ئیشەکە، ئەجوو سەوابی ئەو زۆرترێ لە من، کەواتە من ئەجوو سەوابەکەم ئەبێ بە خەو وەرگرمەوانێ، بە خەو نوێژی نیۆڕۆ و ئەسی پێکەوە کردووە، ئەڵی لە سەفەرایە قسو جەمی کردووە، نوێژی مەغریب هەڵەسێ خەبەری بتوانێت، کەواتە بۆ هەموو خوشکان، بۆ هەموو خوشکان کەمتر، بەڵام و کەسانی کە کچن لەوە چێ زیاتر بێ و پیاوان کەمتر، ئەو کەسانی کە کوڕن زیاتر، ئەو کەسانە ئەبێ پابند بن بە ڕۆژەکەیانوانێ، هەتاوەکو کاتێکی مەحدود بە خەبەر بن بۆ ئەوی بە ڕۆژەکەش هەتا کاتێکی مەحدود بخەون. ڕۆژووی ئینسان خەوەکەشی عیبادەتە، بەڵام نەک بەو شێوازە منە تا نیۆڕۆ خەوم، ئەزانم تا نیۆڕۆشکە خەوتون عیبادەتە، بەڵام ئەگەر لە دوای نیۆڕۆ هەتاوەکو ئێوارە من بخۆم ئەمە عیبادەتی پێ نابێت. نوێژ نەکردنی نییە، ئایا ڕۆژوو نەگرتنی هەیە؟ خوای گەورە ١٢ جار لە قورئانی پیرۆزا فەرمێ و عەقیم و سەلا و ئاتو زەکات، نوێژ بکەن و زەکات دەکەن لەو ماڵ و سەرۆت و سامانەی هەتانە. نوێژ شتێکی فەرزە کە هەمووان خۆمان لە گێلین، لە پێش ڕەمەزانیشان نوێژ فەرزە، خوای پێش ڕەمەزان هەرم خوایەکەی پەرستین، هیچ جیاوازێکی نییە، هەرم خوایە. نوێژ نەکردن چۆن نییە؟ ڕۆژ و نەگرتنیش نییە. نوێژ نەکردن چۆن فەرزە؟ ڕۆژ و گرتنیش فەرزە، بەڵام نەگرتنی نییە بۆ ئەو کەسانی کە نەخۆشن، نەخۆشیەکی درێژخایانیان هەیە، دکتۆر ئینجازی پێداون کە ئەگەر بە ڕۆژوو بن زەرەریان هەیە بۆ جسمیان، ئەوە توانن نەگرن، چکە خوای گەورە فەرمێ لا یوکەلف الله نفسا الا وسعها، من زەختم نەکردووە لە کەسێک ئیلا بەتوانای خوێنە. وەک بەڕێزتان فەرمووتان دکتۆر، پزیشکانی بەڕێز بڕیارەتەن لەسەرەوەی کە بە ڕۆژوو بن یاخۆت نا، بەڵام لەگەڵ ئەوشرا کە دکتۆر بڕیاری ئەوە ئەدات، بەشێکی تری دەکەوێتەوە سەر ئێوەی مامەسایانی ئاینی کە ئایا ئەو کەسانی کە بۆن بوونە نەخۆشن و بە ڕۆژوو نابن چۆن دەتوانن قەرەبووی ئەوە بکەنەوە کە بە ڕۆژوو نەبوون، چۆن دەتوانن فیدیەکەی بدەن؟ ئەمە بەبزانم چەند خەتوەیەک هەیە کە ئێوە شارەزایی زیاترتان هەیە، کرێ پرسیار بکەم کە چۆن ئەو کەسانە یەکلابنەوە لەوەی ئایا ڕۆژەکەیان دەبێ بگرنەوە و فیدیەش بدەن یاخۆت هەرتەنها فیدیەکەی دەدەن. ئێمە سەبارەت بە ڕۆژوو، ڕۆژوو کاتێک کە دکتۆر تەشخیصی کرد بۆ ئەو کەسە کە ئەتوانێ بە ڕۆژوو نەوێ لەبەر چەند هۆکارێکی جسم و بەدەنی خۆی، ئەوە ئەتوانین لەسەر بڕیاری دکتۆرەکە ئێمە بڕیار بدەین. دەنام ناتوانم بە هیچ کەسێک بڵێم بە ڕۆژوو مەبە ئیلا ئەگەر دکتۆرەکە پێیوتبێ یان جسم و بەدەنی خۆی وای دیاری کردبێ. ئەوە ئافرەتەی لە عوزری شەرعی مانانەیە، ئەو چەند ڕۆژەی کە لە عوزری شەرعیایە فیدەی لەسەر نییە، ئەجوو سەوابی هەیە و هەمان ئەجوی ئەو کەسەی هەیە کە بە ڕۆژووە، بەڵام فیدەی لەسەر نییە، فیدەی لەسەر نییە بە هیچ جۆرێک. ئەتوانێت لە دوای ڕەمەزان ڕۆژەکەی بگرێتەوە، بەڵام فیدەکەی نایە. ئەو کەسەی کە ڕۆژێک بەدەستی ئەنقەس ڕۆژەکەی شکاندووە بە هۆکارێک بێ، لە سەفەرا بوو بێ و هەنگاوێک لە هەنگاوەکان ناڕەحەت بوو بێ، ئەم کەسە فیدەی لەسرە، ئەبێ بۆ هەر ڕۆژێک فیدەکەی با و لە دوای مانگی ڕەمەزانی پیرۆزیش بگرێتەوە،
بگرێتەوە. ئەو دایکەی کە شیرێ یا بە مناڵەکەی، ئەو دایکەی کە شیرێ یا بە مناڵەکەی، ئەشێ نەیگرێ، ئەشێ نەیگرێ، ئەشێ بیشیگرێ، کە گرتیشی دروستە، کە نەشی گرت تاوانبار نیە لەبەر تەندروستی مناڵەکەی. ئەم دایکە هەندێک عولەما فەرمون ئەو دایکەی کە شیرەیە ئەتوانێ فیدیەکەشی بات و ئەتوانێ بیشیگرێتەوە. بەڵام هەندێک لە عولەما فەرمون فیدیەکەشی بانەیە بەس بیگرێتەوە. ئەو دایکەی تازە حەملی هەیە، تازە حەملی هەیە، دروستە بە ڕۆژوو نەبێ و فیدێش نایەت و ڕۆژەو کاگرێتەوە، کەواتە ئافرەتان ئەم ئەزوو سەوابە گەوریان هەیە لە لای خی پەرۆرگا، و ئەو ئافرەتەشی تازە لە زەیستانی هایە، واتە لە مناڵبوونایە، ئەتوانێت بە ڕۆژوو نەبێ ڕۆژەکەی لە دوای مانگی ڕەمەزان بگرێتەوە بەبێ فیدیە. ئەی بۆ پیاوان؟ لە چ حاڵەتێکدا دەتوانن؟ پیاو هەموو کاتێک فیدیەکانمان لەسەر واجبە، هەموو کاتێک لەسەرمان واجبە. منە چون بۆ سەفەر ئەگەر بە ڕۆژوو نەبووم ئەبێ فیدیەکەشی بم و بە ڕۆژەکەشم بگرمەوە. لە یەک کاتا لەسەرم نیە، ئەو کاتێک کە نەخۆش بم، دکتۆر ئیجازەی پێدا بێتم، ئەو کاتا توانم فیدیەکەم بم، بەڵام ڕۆژەکەم نەگرمەوە. کەواتە ئێمە فیدیەکە بێ هەر بین ئەو کاتانی کە ڕۆژوو تێیدا ناگیرێ و قەرزار دەبی، دەبێت ساڵ نەسوڕێتەوە کە ڕۆژەکەت بگریتەوە و قەرزەکە بیتەوە، یاخود هەر کاتێ بێت دەتوانیت. لە دوای مانگی ڕەمەزان لە یەکەم ڕۆژی جەژنە حرامە ئینسان بە ڕۆژوو بێ، لە هەردوو جەژنەکە حرامە لە یەکەم ڕۆژا جەژن بێت، چونکە جەژن مانای خۆشیە، ئەبێت تۆ خۆشی دەربڕی. لە دووەم ڕۆژا لە دوای مانگی ڕەمەزان کە پێوتێ شەوال لە شەشەڵانە، تۆ توانی بە ڕۆژوو بیتەوە هەتا ساڵێکی تر پانزەی شەعبانێتەوە. لە پانزەی شەعبانە تۆ ئەگەر قەرز لایە بێدابێتەوە بەخوا، فیدێ و لایە ئەبێدابێتەوە، زەکات لایە ئەبێدابێتەوانێ، لە پانزەی ڕەمەزانە خۆ ساف و پاک کردبێتەوە، خۆت ئامادە کردبێ و بڵێ یا ڕەبەنا ئەللاهمە بەلیخنا ڕەمەزان، من ئامادەم و تۆ بمگەیەنەوە ڕەمەزان. ئینشاءەڵڵا نس قسمەتی هەموو کەس بکەوێتە و کاتانەوە، بەڵام ئەو کەسانی کە نتوانن لەو ماوەی ساڵەدا قەرزەکانیان بدەنەوە، ئەوە دەبێتە قەرزێکی هەمیشەی لە سەریان یاخود چۆنە؟ ئەوە قەرزێکە کە کۆتایی نایە، هەروکو قەرزەکانی دنیا وایە. ئەگەر بژمێ ئەو قەرزەی هەر لەسەر شان بێ و خۆشی بزانێ کە ئەم قەرزەی لەسەر شانە، خوا مخاسە بۆ لێپرسینەوەیەکە لەسەر ئەم قەرزانی کە لەلایەتی، بۆیە ئەبێ ئەو قەرزانی کە هەیە بدرێتەوە، خۆشی پاکرێتەوە. ئەگەر ناتوانێ بەو شێوازە بکە، ئەوە ئەتوانێ داوای لێبوردن لە خوا بکە. ئەگەر ئەتوانێ ناتوانێت ڕۆژەکەی بگرێتەوە، ناتوانێت فیدیەکە با، ناتوانێت قەرزەکە باتەوە، بینی خۆی و خواتوانێتەوە بکە. باشە مامۆستا، ئەو کەسانی کە لە ڕۆژانی دووشەمە و ڕۆژانی پێنجشەمە بە هەمیشەیی بە ڕۆژوە بن، دەچێتە بری ئەو قەرزانی کە پێشتر هەیان بۆ لێشیان بپرسە دووشەمە و پێنجشەمە بۆ بە ڕۆژوە بن؟ ئەڵە سونەتە. بەڵێ، بەڵام ئەشێ بزانین سونەتەکە بۆ نەخێر زۆربەی بەداخەوە ئەو سونەتە نازانێت، کەواتەکرێ بۆمان ڕوون بکەیتەوە. سونەتی ڕۆژانی دووشەمە و پێنجشەمە وەیە کە پێغەمبەری خوا سەڵ الله عەلەیهی وسەلەم لێیان پرسی بۆ لە دووشەمە و پێنجشەمەیە بە ڕۆژووی، کە بۆ خۆی بە ڕۆژوو بووە، فەرمووی ڕۆژی دووشەمە ڕۆژی لەدایک بوونمە، ڕۆژی ویلادەتمە، بۆیە بە ڕۆژوو بووم. سێری بکە هەرچەندە باسەکە ناچمە ئەو باس و تەفاسیلە، بەڵام زۆر بە کورتی ئەو کەسانی کە ئاڵێن یادی لە دایکبوونی پێ ساڵ سەلەم نادروستە، ئێمەش ئەڵێن دروستە، چونکە پێغەمبەری خوا ساڵ سەلەم خۆی یادی خۆی کردوتەوە بە ڕۆژوو، ئێمەش یاد دەکەینەوە بەم شێوازە. و لە ڕۆژی پێنجشەمەشان فەرمووی ئینسانەکان کردەوەکانیان بەرزە بێتەوە بۆ ئاسمان بۆ لای خوای پەروەردگار، من بۆیە بە ڕۆژوو بم، بۆی کردەوەکانم بە دەمی وشک و خالیسون مخلیسان بۆ خوا بگەڕێتەوانێ. ئەو کەسەی کە دووشەمە و پێنجشەمە بە ڕۆژووە، ئەمە سنەتێکە خۆی پێوە گرتووە و بەردەوامە لەسەر ئەمە، ئەشێ نیەتی سنەتەکە بێنێت و نیەتی قەرزەکەشی بێنێت. زۆر باشە، قەرزەکەشی لەسەر لاچی. دەستەکانە خۆش بە مامۆستا. لە تەمەنی چەند ساڵیەوە یاخود منداڵان لە چەند ساڵیەوە فەرزە لەسەرشانیان کە بە ڕۆژوو ببن؟ پێغەمبەری خوا سەڵ الله عەلەیهی وسەلەم فەرمێنێت لە 7 ساڵیە لە مناڵەکانتان بن، بەڵام نەک لەسەر بانفڕەیان نەخوارەوە، لێیان بن، نەک لێیانێک ئازاریان پێ بگا، لێیانێکی دڵسۆزانە، بە چەپکێکی دڵسۆزانە لێیان بن بۆ ئەوی نوێژەکانیان بکەن، ڕایان بێنن بۆ ئەوی نوێژەکانیان بکەن. چ من چ تۆ چ ئەمساڵی من و تۆ لەم تەمەنەیە کە سوڕی فاتحەیان لەبەرە، ئەوەی سەردەمی مناڵیمانە، ئەو کاتێک کە مناڵ بووین، چۆن پێمان لەبەر کراوە، درخ کرا لە مێشکمان، هەتا ئەم چەکە ساتە هەر ئەوەیە. ئەشێ مناڵەکەت تۆ لە تەمەنی 7 ساڵی و ڕابێنی لەسەر ئەوەی کە نوێش بکە،
وفيري آدابكان روجو مانج رمضاني بيروزي بكي وفرز نية لسرشاني لحوصالي وتو بروجوبي بلا يبي تو بروجوبي بلا ما شي بيم أمر أزرع يبيني ك لنيورو لبياني تاني يورو بروجوبي يما بمنالي وان بيوتي نعم دو روج بروجك حسابة أم دو روج بروجكي كبئي ما ينوت بمنالكاني شبلي بلا ما تا ديت أو حد ديك بلوهوي شرع فرمي لكاتي بلوهونا إنسان مشتكي لسأل وهنتي علماء فرمون لتشوار دسال بو پانزه سال هشتا پش راز نکراوه تو با تواوتی پش راسته لچوار ده سال بو پانزه سال منال سریدی بله منال سریدی هندگ منال هی لچوار ده پانزه یا بلوخه بی کواتا با پی بلوخ بونی هندگ شیه لهشده سالا بلوخه بی هندگ شیه بیس سالا زنم تا حسا بلوخ نبو کواتا تا او کاتا روجوی لسن حدی تکیمی لسن نیه نخیر روجوی لسن نیه روجو بو کسی که عقل بی اگر عاطل بو این روجوی لسن نیه بو کسی نیه کشید بی أبي كسيك بيكا بتواني بروا بتواني بخوا بتواني خسفكا بو من الله ترايني بمشي وازا پرورده تو لحوصالي كدرات هنا لدى صالي خوي بروجو ببي برز بتوكا لدى صالي سنتش بي لسرشاني او فرزة لسرشاني چكا تو لحوصالي الرات هنا كواتا شرع فرمي او من الله لحوصالي و تو راي بينا بو روجو ولا چواردو پانزا يكبلو هو فرزة لسرشاني بلام تو لحوت کرو هنا خو بس استمروا اگر دایکو باو کک من طالکی فیرینو جو روجو گرتن نکات تاون بارا تاون بارا بل او ارکا لسرشانی دایکو فرزه لسرشانی و امنا لشی ک دایکی خوشه او ک چشی ک دایکی خوشه ک چکان لن دایکی ان زیاتر خوشه لگل دایکی ان زور رفیقن بله چون ک سک دلی دی دایکی خوش بیو دایکی برو جهنم بره دایکی خوش بیو دایکی لسره محاسبه کری ام كشهر بيدين يبكى هر لار يبكى هر نار راحت يبكى للدنيا يا بي لشك يبكى بي نوج يبكى بي دين بي دور بي الاخوة خوا محاسبي ام دايكا كالا سلام كشا بوي تو اگر دايكا تخوش بي لقل خوابة اهدينا الصراط المستقيم بقرا كزور لأيمة ولا بيش ايمة تامزو ام رقايبون قيشتون بي توش باب قي بي و او دايكا شكا كشاكي خوش بي كمن على كي خوش بي تاوان بارا بي اگر شو هالي نسيني بو نيوجه بي تاوان بارا اگر هالي نسيني بو پارشه بي تاوان بارا بلا بخواه مكتبي هي بابا روجو نبي ابي با روجو بي فيري ارادة بي فيري بهزبون بي اوي ادوره اوي ناگوره نادوره اوي اگوره ادوره باش ما مصطا چنگرينگا پشداري لپارشه ودا بكريت بخواردن وخواردن وخواردن پارشوی که کل سنت کانی پیامبری خدا صلی الله علیه و سلم افرمیل لپارشوا خوی پروردگار برکتی که عجیب جذباتی که عجیب دعوازین بوسر زوی و هر خوی پروردگار لسیکی شوا دیت آسمانی کم به ملاک تکان افرمی من جاردن بوسر زویا که دعایی خوشبون ملیکا بالی خوشبون کی با خبر او دعایش تقل من که با من پی ببخشم لپارشوا او برکت دعبره نالن او کسی پارشه و ناکه تاوان بارو گناه باره ابدا بلام او کسی پارشه و ناکه اجری پارشه وکی دز ناکه اجری او برکتی دز ناکه بوی باشتر وای او کسی که خواردن و خواردنوی پی ناکه یعن هی علا ببرنجوش لا توانم بنان و ماست توانم هش حالا تنیای با یقوم آوه توانم اگر یقوم آوه کش بی حل سی لبر سنتی پارشه وکی بی خوا اجری پارشه وکی دست کنی زور جار ام بتایبت لناو من دالانا لبیرچون هیا که بیری اچه تو براجو خواردن اخواد یا خود او دخواد زور در دای کوباو ککن پیاندالن دعوتی خوای گوره بوید راجو کد نشکاوا ایامتا چتا منک راستا یا خود اما لسری دای کوباو گناه بر نبید نک منال زور در گورش اوی بسر همتا خوای گوره پیرکانش دعوتا که گنجکانش دعوتا که آفتکانش دعوتا که زور بی کاد لیکم روش رمضان الروشتين بلايشتي كأجيشتين بشيمانة بوينو ليمانو بروجوين من أو حالة بسرها تولي كم روشة الروشتين بوشتي هنغاو منا بوي بغم بي بلام كنزيك أبو مو بروجوين بلام قصير راستو دروستا خواهي قورة دعوتي و إنساناكا دعوتي و إنساناكا چوك لو كاتيا قدي إنسان بيويسي بيتي لو كاتيا معيدي بيويسي بيتي رنگا اگر أوشتنا خوا هناسي لجيان بكوي رنگا اگر اوشتن خوا کتایی به جیانی بی رنگا اگر اوشتن خوا چاوی دب خوا بوی جاری مالاوایی بکا بوی خوالم که تا ای خواه تا دلیم انسانو دعوتی که اوشت بخوا
که ای خواه آسوده ابی جستی انجا خواه بیری خاطو که کسا بر روشوه اما او حکمته بوی پیلی دعوتی خواهی کاتی مردنکی تو نهاتوه بله بوی رزقکی تو اوی ابی بی خواهی پیاملی خواه صلی اللہ علیه وسلمات نخزمتی تیانی یا رسول الله فلان اصحاب من ناشت زینو بو خسمانه قبرو زینو بو بله فرمی ایدوای او فرمی والله یا رسول الله صلی الله علیه وسلم که زینو بو بپله جام شیر من لبرده ساگو بو معنی نه جام شیر اکی خوار و تی الحمد لله على كل الحال وفاتی کردو پیاملی خواه صلی اللہ علیه و فرموی رزقه که او جام شیر بو لدنیا خواه ام رزقه دانا بو جام شیر اکی ما بو که بی خواتو بو جام شیر اکی نخواردو مرد زیندو بو بو جام شیر اکی بخواتو برواتو حتا یک رزق ما بی لدنیا یا تو ناروی هنده کزا بینی اکر لزانا کان اللہ روشت مصر گورستان کان و منو توش باب چی نصر گورستان کان با خلکی تریف چه تصر گورستان کان ببینی بزانه هیچ کسی که لسر گورکی نسرا و ام کسا لبرسا مردو نیم خواه فرمه یرزق من یشاء بغیر حساب رزقی ایو انسان لسر منه ببی حساب تو ما ترسه لرزقی خود خواه فرضی کردو لسر خوی که رزقی تو هیا فرضی کردو میلوری بو میلوریتی خوی خواهی پرورگر رزقی ده بله ویروسی که کورونا خواهی گوره رزقی ده ام ویروسه چون اجی به های منو تو اجی به های منو تو اجی بله ام ویروسه به های منو تو اجی خواه رزقی و ویروسه شیعه خواهی گوره رزقی و میلوری شیعه و دلنیا بلوی که خواهی گوره رزقی همو معنیه ام قصه بچوکا گرمو دایی ککشتی که خوشی با گرمو بله هاو سرکم لدر بابو اگر رنگ ام برنامه یا دواتر که خون دایی بازنم یعنی ام بی بینه توانه ام قصه یا گویلی به تو بباشی بله من لنزی که ناسم و تی هاو سرکم لدر بابو و او روشه پارش من پینه بو رنگ یعنی لمال یمه و تی پین شجزاره که بو بیه به هر دکمانه و تی نزی که مانی رمزانیشه الم چند روشه و تی چند روشه که ما بو و تی خیالم للای برنج بو للای غانزید بو افراد طبعا لمالو یعنی خیال الهی سلاجکه یه یعنی لای تاکه کانه که پر بیوازانی ام دنیای هموی دا صلاتی او پیدره او و تی لم کانتا یه خیالم لای او بکچکم هاد و تی دایا هلکه من نیه هزم لای هلکه و تی و تم نوالا و تی ای بو باوکم نالی هلکش من بو بینه تو و تم دی کچم باوکش پاری پینی انشالله خوی ترتیبه بی پلمکه بو تان ترتیبه کم و تی او نج نبون نیم بله میتر بیا موچه ای وای کردو نبون بی بله و تی خواهی پرورگر با خوی خبر داره لم قصانه یا بو لم مناقشاتانه یا بو سه دقی پینا چوله درگا دره سه دقی پینا چوله درگا دره دوسته که هاد اوی من لعقل و فکر و بیرو بو چونی من آبه ام دوسته بو و تی خیالم لای برنج بو برنج یا نابو خیالم لای رانزیت بو رانزیت یا نابو خیالم لای شکر بو شکر یا نابو کچکم خیالی لای یلکه بو لبری طبق دو طبق یا نابو و تی مهده و مانی رمضانی پیروز که واتا خواه تو لبین راکا خواه با کسی که تری خواه دلی کسی که تری و بایش تو پیدایی سی بینه با تو رزقی منو توش فرزه لسر خواه خواه رزق بانده امین انشاءالله ما مصا اکری کتا پرسیارم با بکم مرجع و کسانی که پر روزون و لبانگ رمضان دن عبادتی شویج با جیب کینن مقترای و لیلت و قدر و بابتانی که هر بشی کن لبانگ رمضان فرزکان پینج فرزکه پیش ماهی رمضان ایش رو پینج فرزکه بله دعای اوش هر وحه سنتکان ایش هر هه بله اوی که اوش تانی که نیه لما انگه رمضانی پیوزه نویجی تراویح ها بله نویجی تراویح نیه لما انگه کانی ترا و نویجی شو نویج هی لما انگه کانی ترا و لرمضانی شا هی صلاة و تزبیح هی صلاة و تزبیح زیاده لرمضان اکری بله لرمضان ام چنشتا هی تنها هیچ جوازی کی تیانی؟ اولا مرجع انجام میان بدن؟ فرض نیه. فرض نیه. اما سنتا. واجب ایش نیه. اما سنتا. اکری او کسی بی که اجرو سرابیش. اجرو پاداش تی زیاد رب. او کسی شینای که اجرو پاداش تی نیه. بله. زور زور سپاس دکم هم مصای کن. سپاس با گفتگو کنند با زنیاری کنند زور زور بخیر بی. یو دار انشالله برنامه که بدلی ایو و ولا مکانش بدلی بینران و شرعش لپیش هم مشتکتر. امین انشاءالله خیرت بنویسه عزیزان و خوش ایستانی من روژی همو لایکتان قبول به انشاءالله توانی بیتن که روژی منگ رمضان بجیب گینن صفر و خوانی مالکانتان رازا و بیت بر برکت به انشاءالله تا برنامه کتر دیم دیدن تن شاد و بخت دور بنویسه